هەوڵەکانی حکوومەتی هەرێمی کوردستان بۆ دەستپێکردنەوەی دەوام لە پارێزگاکانی سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی ڕاپەڕین و گەرمیان بێئاکام ئەمڕۆ جارێکی دیکە مامۆستایانی سنووری داری گەرمیان لە قەزای کەلاری ناوەندی داری گەرمیان ڕێپێوانێکیان لەبەردەم قوتابخانی لەیلا قاسمەوە دەست پێکرد بۆ بەردەم بە ڕێبەرایەتی پەروەردەی کەلار و سووربوونی خۆیان لەسەر دێژەدان بە بایکۆت دوو پات کردەوە هەتا و کاتەوان تەحەدایەمە بکەن ئێمەش لە تەحەدای ئەوان نامێنینەوە تەحەدایەمە ئەوەیە کە دەوام نەکرێت ئێمە وەکو قوتابیانی ئامادەیەکانی کەرار ئەمڕۆ دەنگی خۆمان خسە پشتی دەنگی مامۆستایان وە لەگەڵ بەردەوامی بایکۆتەکان هاین و لەگەڵ ئەوانی مامۆستا بایکۆت بشکێنێ بە بێوەرگرتی ماف و موچەی خۆی بەتەکیدا هەمووان خاوەن مناڵین ینی ئەوەی مناڵینە بێ خوشکبرەی هەیە ینی هەمووان ئەوەی مناڵانی کە ناخوێنن کرد مناڵی یا خوشکە یا برای یان مناڵی خۆیەتی مامۆستا ینی هەمویان کە سوکارێنێ مناڵی واهەیە مامۆستای واهەیە پێنج مناڵی هەیە ینی هەمومان خوشکبرامان هەیە کە ئێستا ساڵێکی خەندینە بە فیڕۆچێ بەتەکید ئەبێ باگا بێنەوە لەوەی کە ئیتر بەسە مناڵانە نەخوێندن بە دوو مەگرن نامەیەکدا نوێنەری مامۆستایانی خۆپیشاندەر جەختی لەسەرەوە کردەوە کە بەردەوامی بایکۆت حکوومەتیش لەژاندووە و هاوکات جەختی لەسەر ئەوە کردەوە کە زۆری نەماوە ئامانجەکانی بایکۆت بێتە دی دوا کارتی دەسەڵات بەکارێنانی بەڕێوەبەرە بەڕێزەکانە بۆ کردنەوەی دەرگای قوتابخانە و بە زۆر نارنەوەیان بۆ هەوڵەکانی خوێندن بێ ئەوەی داواکاریەکانمان ژێوەژێ بکات کە ئێمە دڵنیاین ڕەوشتی بەرزی بەڕێوەبەرەکان و پشودرێژی مامۆسا ئەو کاتە شەسووتێنیە و هیچ بەڕێوەبەرێک ناچێتە ژێرباری خواستەکانی حزب بەڕێزان ناڕەزایەتیەکانمان دەسەڵاتی لەرزۆکی هەرێمی بەتەواوەتی شەڵەژاندووە و خوا یار بێ لە ئامانجەکانمان نزیک بووینە تۆ لەگەڵ هەر هەنگاوێکی حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێم و وەزارەتی خوێندنی باڵا بۆ دەستپێکردنی دەوام مامۆستایان بە خۆپیشاندان و گرتبوونەوە جەخت لەسەر ئەنجامدانی بایکۆت دەکەنەوە هاوکات واش بڕیارە سبەینێ مامۆستایانی زانکۆ لە گەرمیان خۆپیشاندان بکەن بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان